دوای ئەوەی پێشانگای میهۆم لە فامیلی مۆڵ هەولێر کرا و لەلایەن کۆمپانیای ئای تی لۆبی بریکاری سەرەکی ئەمای لە کوردستان و عێراق، ئێستا هەموو بەرهەمەکانی ئەمای لادەست دەکەوێت، وەکو مۆبایل، سکوتەر، تەلەڤیزیۆن، میباند، پاوەربانک، هێدفۆن، هەموو بەرهەمەکانی زۆرها زۆری بەرهەم لادەست دەکەوێت. دەتوانن سەردانیان بکەن بە باشترین نرخ. خۆتان دەزانن کە ئێمای بە نرخی گونجاو بەناوبانگە لەگەر کواڵیتێکی زۆر زۆر باش. ئێستا دەتوانن سەردانی میهۆم بکەن لە فامیلی مۆڵ هەولێر. بیرتان نەچێت کە بەرهەمە ناوازەکانی میهۆم لەدەست مەدەن. یەکجار تاقیکەوە پەشیمان نابێەوە. سلاوێکی گەرم هاوڕێیانم، هاتینەوە لاتان بە ڤیدیۆیەک تری ئەمبۆکسینگ. هەوڵ دەدەم ئەو ئەمبۆکسینگانەی من بۆتان بکەم هەموو جارێ سوودی هەوی بۆ ئێوە. بەڕاستی لەگەڵ ئەوەیدا کە کۆمپانیای ئای تی لۆبی بریکاری سەرەکی لێمای عێراق بەڕاستیەوە لە ئەولیەوە لە سەرەتاکانی کەناڵەکەەوە دەستی منیان گرتووە، پشتی منیان گرتووە، لەگەڵم بوونا. بەڵام من بەخۆم پێشم گوتی ئەم جارە پێش ئەوەی کە با بڵێن ئێم ئای ئەوان ئەو شتە بکەن، من هەر لە ئەولیەوە هەر موعزیبی ئێم ئای مەچکە براندێکی زۆر زۆر بەڕاستی جوان و ناسکە و سعرەکانیشی زۆر گونجاوە و لەگەڵ وەشدا کواڵیتەکەشی زۆر بەرزە. ئەو جارە هەڵم بژاردێ بۆتان و زۆر زۆر سپۆنسەریان زۆر زۆر سپاسیان دەکەم بۆ دابینکردنی سپۆنسەرکردنی ئەم باوڕێن ئەمبۆکسینگە. ئەم جارە چیم بۆتان ئامادە کردووە؟ دووشتی زۆر زۆر شاس، یەکەکیان لە یەکەکیان شاستر، هەردووکتان پێویستە. ئەوانی کە مۆبایلیان نییە و بەجتیان کەمە، پارەکی ئەوەندە زۆریان نییە، مۆبایلێکی شاستان ئێستا پێپشاندەم بە پارەیەکی زۆر زۆر گونجاو. لەگەڵ ئەوانەی کە حەزیان لە سەماعەیە وایرلێس، ئەوانی دەچن بە 150 دۆلاری وایرلێسێکی لە جێی خواندان ئێربادێکی دادەنێن کە باتریەکەشی ئەوەندە بە قوت نییە، ئێستا شتێکتان پێپشان دەدەم. تەسەوڕ ناکەن پارەکەی خەیاڵیە، لەگەڵم بن. ئێستا با یەکەمین شت کە ئەمبۆکسی دەکەن چییە؟ ئەوە ڕێدمی نۆت 8 پرۆ. هەشت ڕێدمی نۆت 8-ەکەیە، پرۆ تازە هاتیە، ئێستا دەرچووە. ئەرزوو زووش دێنن ئەوان. زەمانی ئای تی لۆبیشی ئەلێرە پێوەیە، زەمانی خۆیانی پێ 18 مانگ، یەک زەمانی زۆر زۆر شازیانەیە. من بەخۆم ئاگادارم لە نزیکەوە کەسێک جیهازێکی شاشەکە تێک چوبوو هەر بۆیان گۆڕیەوە، هەر بۆیان گۆڕیەوە، شاشەکەیان نەگۆڕی، جیهازێکی نوێیاندایێنێ. ئەنجا با بێکەوە ئەوەی ئەمبۆکسی بکەین، ئەو شتە نازداری ئەمبۆکسی بکەین بە ئەوە کەمان بێنین. ئێستا هەموو مواسەفاتەکانتان پێدەڵێم، جگە لە مواسەفاتەکانیش پێتان دەڵێم کە نرخی چەندە. دەزانم حەستە لە نرخیە، من پێشتان دەڵێم کە لە چێ دەست دەکەوێت و چۆن. تەمان ئێستا لەقیان لە هەموو عراقی ئەوە تا لەزگەکەی پێوەیە، دوای ئەو لەزگە لێ دەکەینەوە لەسەر جیهازەکەدا دەنین. اینجا ئەوەی دەکەین بە ئەو لێرە بێت ئیشمان بۆ لایلۆنە تەقریبەن نەما. با بسمی لای لێبینین ئەمبۆکسینگەکە. تەوام ئەوە کەڤەرەکەی بوو، بزانین سەرەتا چی تێدایە لە ئەول یەوە نیە یەک بە یەک. ئەوەی کە گەشتە بەردەستمان سەرەتا ئەوە بوو، ئەو پاکەت هەیە. ئەوە دیارە ئەوەی سیم کارتی تی دەرزی سیم کارتی ئەوانە چین. ئەو کەتەلۆکە، ئۆکەی، ئەوەشیان کەتەلۆکێک تری بچووکە بە زمانەکانە دیارە. ئەوەشیان کەیسە، تەوام چەند شازە، هەموو جارێ کەیسێکی لەگەڵ لێ، کەیسێکی شەفافی ڕوون، کەیسێکی شەفافی ڕوون کە ئەوە دیارە. ئەوەش ئێستا دوایە تێستی دەکەین. با ئەوەش بێتە ئەو لایە، ئیشمان بۆوانە نەما، ئەوەش بێتە ئێرە بینە سەر جیهازەکە خۆی. بەڵام پێش ببین لێرە دای دەنین بە نایلۆنەوە با بچیم زانین لە ژێری چی هەیە. وانە خۆش ئەمبۆکسینگ کۆتاییەکەی خۆشەکە بۆ کۆتاییەکەی ئەو هیچ نییە. ئەوەشیان محاویلەیەکی فاست چارجینگ وایرلێس، یعنی فاست چارجینگی محاویلەیەکی لەگەڵ وەزنە، ماشەڵا وەزنەی لەگەڵ کێبڵەکەی کە چارجی دەکاتەوە. یو ئێس بی تایپ سێیە، ئەوە یەکەم مواسەباتتان زانی یو ئێس بی تایپ سێیە. ئەنجا ئەوانە با لێرەدانین بینە سەر خودی خۆی مۆبایلەکە. ماشەڵا هێشتا دەرم نەهینە ئەو ڕەنگە ڕاقیە چییە. جەما سەیری دواوەی کەن، زانە ئەو سەوزە جوانەی تابان بەخۆشی پێدەگۆترێت چی؟ فۆرست گرین. فۆرست گرین واتە سەوزی دارستان، سەوزی دارستانە فۆرست گرین. و دەبینین وەکو دەبینین ئێستا سێ کامێری لە دواوەی، ئێستا هەموو مواسەفاتەکانتان پێدەڵێم. و هەروەها یەک شتی زۆر نازداری هەیە ئەوە کە کامیرەی 64 مێگاپیکسلی زەبەلاحی لەسرە، یەک لە کامیرەکانی ئەوە شایستاوانەتان پێدەڵم. بەڵام هەرو ویستم شکلەکەی ببینن، شەیپەکەی بە جوانی ببینن.
و بە پێکرایش ببینن هەر حەزم کرد ئەنجە ئێستا با پێی بکەین ئەوجا بچینە سەر مواسەفاتەکانی ئەو پێمان کرد باو چەقوی هەڵگرینەوە بچینە سەر مواسەفاتەکانی بینە سەر مواسەفاتەکانی مۆبایلەکە بەڕاستی شاشەی سەرەتاوە لە شاشەی مۆبایلەکەەوە دەست پێدەکەن لە سکرینی مۆبایلەکەەوە شاشەکەی 6.53 ئینجا بەڕاستی زۆر زۆر گەورەیە و ئەوەش دەزانین ئەوانە فول دیسپلینە ینی شاشەیان فولە کاملە IPS LCD شاشەکەی ڕزلووشنەکەی زۆر بەرزە 1970 بە 200 بە 2340 1970 بە 2340 واتە ڕزلووشنەکەی بەرزە و هەروەها گۆرەلا گلاس 5 لەسرە ئەو لە ڕووی شاشەوە بینە سەر ڕووی سیستەم سیستەمەکەی چیا ئەندرویدی نوی لەسرە ینی تازەترین ئەندرویدی لەسرە ئەندروید دەشی بۆ دەبێ گومانەوە کە ئێستا دەرچووە هەروەها چیپسێتەکەی چیە ئەوە ینی هەتا ڕادەیەک خاڵێکی لاوازە ئەوە ینی میدیاتێکە هیلۆ G90T بەڵام میدیاتێک فێرژینی زۆر زۆرە G90یەکەی زۆر باشە و بۆ مۆبایلێکی میدرنج بۆ بۆ نرخەی زۆر زۆر گونجاوە خەمتانەبێ هەیە دەڵێ لەوانە میدیاتێک شەبی نەخێر ڕاستە سناپ دراگۆن چیپسێتێکی زۆر بەرزە بەڵام میدیاتێکیش ئەم بەکارم هیناوە پێشتریش لەسەر مۆبایلی تر کە زۆربەی کۆمپانیەکان بەکاری دێنین چۆن وەکو سناپ دراگۆن زۆر زۆر شتێکی باشە هیچ ئایبی نیە بۆ ئەو مۆبایلە سەر و زیادە بەڵام ئۆستا دەینە سەر نرخوشتەکانیشی و مواسفەتەکانی کەشی کە بزانە چۆن تۆڵی کردیتەوە مێمۆریەکەی چەندە 128 ڕامی 6 یعنی 128 گێگایە و ڕامەکە 6ە ڕامەکەی زۆر زۆر بەرزە 128 گێگایە کەواتە مادەم ڕامی بەرزە کێشت نییە ئەگەر چیپسێتەکەشی بۆ ڕادەیەی نەبێت دەینە سەر کامیرەی بەڕاستی لە ڕووی کامیرەوە چۆن لە ڕووی ڕام و ئەوەی بەرزی کردوتەوە لە ڕووی کامیرەوە زۆر زۆر مواسەفاتی بەرزە ئەویژەوەی 64 مگاپیکسلە بە فۆکەڵی 1.9 وایدا یەکەم کامیرەی 64 مگاپیکسل فۆکەڵی 1.9 واید و کامیرەی دووەمیشی 8 مگاپیکسلە 2.2 ئەلترا وایدە ئەوان ئەلترا وایدە زۆر زۆر پانە 2.2 مگاپیکسلە بەڵام لە ئەلترا واید ئەوەندە پێویست بە مگاپیکسل و ئۆشتەنیە هەر لە ئەوەی کامیرە سەرەکەکەی پێویستە کە 64 زۆر زۆر بەرزە و هەروەها ماکرۆشی هەیە ئەویشی 2 مگاپیکسلە بە فۆکەڵی 2.4 سلفیەکەی کامیرەی پێشەوەی سلفی بەڕاستی زۆر زۆر باشە 20 مگاپیکسلە بە 2.0 فۆکەڵ کەواتە لە بۆ سلفی زۆر زۆر زۆرە و هەروە کامیرەکەی دواوەشیمان باس کردایە کە 4K ڤیدیۆ تەسویر دەکا بە 30 فریم 4K ڤیدیۆ زۆر زۆر بەرزە فینگەر پرینتەکەی لەناو شاشەی نیە فینگەر پرینتەکەی لە دواوەیە ڕێر کە من بەڕاستی پێم جوانە بەڕاستی فینگەر پرینتی ڕێر ینی لە دواوە سریعترە لەوەی کە ناو شاشەیە لەگەر وەیدا کە تەکنۆلۆجیای ناو شاشەیە ئێستا ئین دیسپلەی پێدەڵێن زۆر بەرزە بەڵام خۆشترە 50 هەر لەسەرەوەی ینی لە دواوە خاستن جێیەکەی ئەوە پزیشنەکەی زۆر خۆشە هەر لە شوێنی 50ە ئەو شوێنەی کە 50 دەکەوێتە سەری لە دواوە هەر لەو شوێنەیە فینگەر پرینتەکەی وە زۆر زۆریش خێرایە ئەوە فینگەر پرینتەکەی لە پشتەوەی ئەوەی کە زەبەلا هامایە باسی بکەین چییە پاتریەکی 4500 لەسرە ئای بابا بڕۆ لە خۆت هەر کۆڵ ئۆف دیوتی مۆبایل پێ بکە بڕۆ هەر بۆ خۆت PUBG پێ بکە و هەروو یاریانەی پێ بکە فۆرنایت چی پێ دەکەی لە پاتریەکەی مەترسێ پاتریەکەی زۆر زۆر زەبەلاها پاتریەکی زۆر باشە 4500 بەڕاستی خەیاڵە ئی من پاتریەکەم 3300 شتێکی وایە ئینجا شەو ڕۆژێک جارێک ئەوەی دەکەم و هەر ئMI بکاردێن ما ئMI 9 بکاردێن شەو ڕۆژێک دەسوڕێتەوە یەک جار شەحنی دەکەم بەڵام ناڵێم ئەگەر گەمەی بکەم لەوانەیە زیاتر بی چکاندەک جار گەمەی ناکەم هۆشتانە گەمەی مشتی مۆبایلی زۆر ناکەم بەڵام زۆر بەکاری دێنم هەیوی یوزەرم ئینجا ڕۆژێ یەک جار لە 24 ساعت جارێک شەحنی دەکەمەوە بینە سەر نرخەکەی بە 229 دلارە تاوان پێشوەی ڕکلامەکەم کرد لە ڤیدیۆیەک لە بۆتان گوتم ئەگەر بتانەوێ ئەو جیهازەی بەدەست بینین بە 229 دلاری هەدیەیەکی لەگەڵە هەدیەیەکی زۆر شاس کە بەڕاستی من لە مێژە چاوەڕوان دەکرد لەو ماڵی خۆم لۆ خۆم بەکاری بینم ئەوەش ئێستا دەینە سەری چییە ئەو MI ترو وایرلس ئێرباز ئێربادەکانی MI زۆر ناسک زۆر جوان لەگەڵی تی بە هەدیە لەگەڵی بوو ها ئەگەر پری ئۆردەرتان کرد بە قسەی منتان نەکرد نەچون پری ئۆردەتان نەکرد بە نرخێکی زۆر زۆر گونجاو با ئەوشتانە لێرە لابین کارتۆن شتەکان بەس مۆبایلەکە خودی خۆی لێرە بێت لەگەڵ با ئێربا دەکات چکە هەر لێک دەوەشێنەوە بەڕاستی ئەوە لێرە بێت هاتینە سەر MI ئێربادەکە ئەنجا ئێستا مواسەفاتی وەشتان پێدەڵێم چونکە بەڵام زۆر زۆر شازیەکەی چییە ئەو ئێربادە
نرخەکەی سەران دەسوڕمێنی سەران دەسوڕمێنی دەچی شتێکی دەکری بە 100 دلار و 120 دلار و نازام چەندی سەمایەک، بەڵام ئەوە نرخەکەی سەر دەسوڕمێنی وە کوالەتیەکەشی و دیزینەکەشی هەموو هەمووی و جووتیشە. من بەڕاستی تا ئێستا یەکدانەییەکەیان هەبوو، پێشتر ئەو دوودانەیان نەبوو، ئێستا دوودانەیەکان. ئەو واهرەکە خۆشی بەربەوە، ئەوە جەنتایەکەیتی بە هەموو دەربینی ڕاکشین بزانین چییە. ئەوە واهرەکە USB-ە، USB مایکرۆ USB تیادیە. لێرەوە چیمان هەیە؟ لێرەوە کەتەلۆکمان هەیە، دوو کەتەلۆکمان هەیە. کارتۆنەکە ئەوە شتێکی تەواو ئۆتۆنیە. بابین دەریبێنین بزانین چیدا. بزانم سندوقە جوانێ تاوان لە ناو سندوقەکەی خۆشی، یانە ناو بۆکسەکەی خۆشی چارج دەکرێتەوە. شتێکی ناسک، بچووک و جوان، سەیریکەن. دوو ئێربەدی زۆر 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 جوانی لەسەرە، بچووک بە جوانی دەچێتە ناو جێچکەکانت. ڕاوەستە بزانین ئەوە لێفتە ڕایتە لە چێ وایە؟ لفت و ڕایت، ئەوە ڕایت، ئەوها دایدەنەی دەبەنەها چەند جوان چوو دەبینن بزانە چەند جوانەها یەکسەر هەوا دایدەنێ بێ مشکیلە، بێ مشکیلە، زۆر جووە ئەنج ئەوها ڕاستە هۆی دەکا با بڵێن ئیشی پێ دەکا. و لێرەوەش دوایە دەیکەیەوە بە هەمان شێوە شەحنی دەکەیەوە لە سەر خۆی چارج دەبێتەوە بە بێ مشکیلە. موگناتیسە ها چەند جوان گرتی یەکسەر ها تق چۆجێ. بابێنە سەر مواسەفاتەکانی ئینجا تە پێتان دەڵێن تاچ سمارتە، یعنی پشتەکەی تاچ باسم کرد های لە دەکەی تاچی دەکەی. چارجین کەیسەکەی لەگەڵە خۆی کە چارجین بلوتوتی پێنج و هەر لێسە ئەوە پێ دەڵێ ئیندپێندنت وایرلێس دیزاین، یعنی وای لە هاتووە کە لێک دوورن پێکەوەنە بەتەنێ بەتەنێن بە جیا بە جیانیە مەبەستی ئەوەیە و هەرێک لە نێوانیان نییە، ئیندپێندنتە. و بزانین باسی پاتریەکەشی کردیە، باتریەکەی کۆنەکتیڤیتی پاتریەکەی پاتریکە بەستی چلووسێ ئەوەیە چلووسێ، یعنی توانایەکەی تەمەن چلووسێ لەوەی زۆرە. تو باسی ئەوەی دەکەین مۆبایلە ئەوەندە هەزاری دەی خۆ شاشەی نییە، ئەو هیچ نییە، بەس دەنگوی دەگواستەوە. زۆر زۆر زۆرە لەبەروێ و بە هەمان شێوە شەحنیشی نۆرمال ئەتیادی وەردەگرێت و بەڵام لە دیزینەکەی تێر نابی، دیزینەکی زۆر زۆر جوان. کەس نازانی ئەو شتە لە جێتە، نەچن لەو قۆپیە بەکاربێنن ها بڵێنەوە بە تایبەتی ئافرەتەکان پرسییان لێرە بزر دەبێ. هەر ئەوە نییە کلکێک هاویتە خوارێ وەکو کۆمپانیەکانی ترا دەیکەن کلکێک، ئەوەش هەیتی مۆدیلێکی هەیەوە، بەڵام ئەو مۆدیلم پێ جوانتر بوو. ئەمن ئەویشیان هەیە، ئەوی هاتتوە خوارێ، ئەوە ئەوەی هاتتە خوارێ وەکو ئەپڵۆوانە، بەڵام ئەوەیان زۆر زۆر ناسک و جوانە. من هەر لەگەرەوەی بووم، ئێستا پێتان بڵێم بە چەندیە تەسەوڕ ناکەن. دوو سەماع لە ناو پاکەتی خۆی بۆکسی خۆی چارج دەبێتەوە. هەمان ئەو مواسەفاتان هەیە، ئەو شتێکە دەتەوێت بۆت دەکە، یاری پێ دەکەی، یان قسەی پێ دەکەی بەبێ مشکلە لە جێتە لە ناو سیارە لە دەرێ لە ناو خەڵکی هەرچی دەکەی بەردەوام کە من بخۆشم بەکاری دێنم. تەنها بە 34 دلارە، ئەوە تەنها بە 34 دلار بینە بەرچاوت، یعنی دەکات چەند بپارە خۆمان 30000 شتێکی و عندانی 20000، یعنی سەماعی ئۆرجینالی ئەسڵی کۆمپانیایەکی براندی عالەمی کە سێم کۆمپانیایان چوارەمە لە هەموو عالم لە ڕووی مۆبایل و ئەو شتانە سەیریکە بە 30 دلار. ئەوەیە ئەو شەریکەم خۆش دەوێ، لەبەروەی ئەو کۆمپانیایم خۆش دەوێ. بەڕاستی نایە قۆڵم ببڕتەوە شتێکم پێ بداتن کە کوالەتیەکەیشی ئۆکەی باشە، مشکلە نییە، بەڵام پارەی سێ قاتم نێوگە، چا قاتم نێوگە، نا پارەی خۆی، حەقی خۆی، بە قازانجێکی کەم بۆ ئەوەی من سوودی لێبینم. بەو جۆرە بوو هاتین ئەو دوو شتەمان ئەمبۆکس کرد. ئەو دوو شتە نازدارە کە یەکێکیان ڕێدمی نۆت 8 پرۆ بوو کە بەڕاستی لە کوالەتی، لە ڕنگ و ڕوو، لە مواسەفاتی زۆر بەرزان و وەزنە جوانەی هەیە. ئەوی تریشیان می ترو ئێربەتسی وایرلێس ئێربەتسەکانی شامی بوو. ئەو دووە بە هەردووکان ئێستا بە خۆت دەکڕی دەگاتە چەندی؟ لەوێ 229 دلار، لەوێ 34 دلار، 264 دلار دەبستی. تەمەن ئەگە پری ئۆردەرتان کرد با پێشتر، ئەو جارە وەک پێتان دەڵێم پری ئۆردەر و شتی و ئازوو پێتان دەڵێم بیکڕن. ئەو 34 دلار هەشتان نەدەدا چونکە لە شەریکەوە بە عادەت بوو کە پری ئۆردەر کرا با، بەڵام ئێستاش هەر بەلاشە، بە ئێستاش هەر ناگاتە 300 دلاری. ئەو هەموو شتە دەکڕی، مۆبایلێک ڕامی 6 128 میمۆریەکەی پاتریەکی زەبەلاحی 4500 لەسەرە، کوالەتیەکی جوان، کامیرەیەکی شازی 64 مێگاپیکسلی. ئەو هەموو شتە ناکاتە 260 یان چێ نزیک 250 دلار. بەڕاستی لە دەستی خۆتانی مەدە ناوانی کە مۆبایلتان نییە. و منیش یەک شتان پێ دەڵێم، من هەتا ئێستا وە بزانم ئێوە دەزانن کە سیقەمان بەیەکتر هەیە لەگەڵەمە، من قسەیەک ناکەم وە بزانم خراپە پێتان ناڵم بیکڕن، بەخوا ئەوەی ناینمە سەر خۆم، بەڵام پێتان دەڵێم کە شتێکی زۆر زۆر باشە. ئێمای لێی مەترسێن و ئەگەر کریشتان ئێمای عراق
و دیارە بریکاری سەرەکی یەک بریکاری سەرەکی هەیە لە هەموو عراقی وش ئایتیلۆبیە. بینە سەرلقەکان لە هەولێر لقیان هەیە لە بازاری بابلێن کۆتری سەلام لە فامیلی مۆڵ میهۆمیان هەیە و زۆر تەوزیعش دەکەن لە توکانەکان بێگومان و لە سلێمانیش لە ناو بازاری شەقامی سەرەکەکەی بەڕاستی ناوێت شەقامی سالمە شتێکی وایە هەر لەوەیان هەیەنە و لە زۆر شوێنی کەش دیسان تەوزیع دەکەن لە سلێمانی و لە شار و شارۆچکەکانی هەتا لە هەڵەبجەی هەیەنە تا لە کۆی هەیەنە هەتا لە دهۆک هەیەنە لە بەغداد هەیەنە لە بەسڕا لە چێ دەتەوێ هەیەنە. بەڵام ئێمە باسی بە گشتێکە باسی کوردستان بکەیت لە هەموو شوێنێک هەیەنە. من لە ڕانیە بچوم بینیم جارەکەی تر لە کۆیە بینیم ینی هەیەنە. بەڕاستی نییە بڵێن نیتی بە خۆت ناگەڕی بە خۆت سیر ناکەی مەڵێ نیتی هەیەنە. بەڵام ئەگەر ویستیشتان نەشتان دۆزۆ پێم بڵێن من بە کۆمنت جوابتان دەدەم و پێتان دەڵێن فڕعەکان لە چێ لە هەر شارێکی ویستان بۆ زۆرهاتینە کۆتایی زۆر سوپاسان دەکەم. چاوەڕوانی ئەمبۆکسینگی داهاتوو بین دەبی داخواچبی خواتان لەگەڵ.